ئەڵێن هەنارە بێ ئاوا قەپی پیا بکەن. هەموو ماڵێ بێ ساڵەخانی تیا بی. باشە بۆ هەناری ئەمریکی لە هەڵەبجە هەیە؟ قەپی پیاکەیت و لوشکە بی. فەنی هەنار ڕەتکرد نەزانی؟ هەنار خۆر بیت و نەزانی هەنار بشکێنی چۆن؟ هەڵەبجەی بیت و نەزانی هەنار بشکێنی چۆن ئەبێ؟ هەنار ئاوا بێ. فەنی هەنار ڕەتکرد نەزانی؟ فەنی تەبعەن بێ فەنی هەنار لەتکردن بزانین، فەنی هەنار خواردن بزانین، فەنی هەموو شتەکان بزانین. فەنی هەنار خواردن چییە؟ فەنی هەنار خواردن ئەبێ قەپی پیاکەیت و لوشکە بی. ئەمە شێوازی لەتکردنەکەیتی کە من قەت فێر نابم. ئەمە شێوازی لەتکردنی مۆدێرنە، بەڵام خۆمان بەم شێوە لەتی ناکەین، ئەبێ ئاوەکەی بتەقێ بەسەر و چاومانە. ئەڵێن هەنارە بێ ئاوا قەپی پیا بکەی. ئەبێ ئاوا قەپی پیا بکەیەوە. باش ئێستا ئەمە هەناری ساڵەخانی وانە؟ ئەمە هەناری ساڵەخانی. بزانم من توان تاقیکەم و بزانم فێرە بم. ئەدی بۆ تاقی ناکەی تۆ. جا ئاتۆ بیجوڵێنە ئەوە هەناری لاڕەشەش بۆ لەتکردن. هەنار خۆر بیت و نەزانی هەنار بشکێنی چۆن؟ هەڵەبجەی بیت و نەزانی هەنار بشکێنی چۆن ئەبێ؟ چی تریان تیایە ئەمانە؟ ئەمە هەناری ئەمریکیە. باشە بۆ هەناری ئەمریکی لە هەڵەبجە هەیە؟ هەناری ئەمریکی تۆوێکە هاتووە و ئیمڕۆ دنیا دنیای یەکترگیریە، دنیا هەمووی بە یەکەوە بچووک بووەتەوە، هەر شتێ لە ناوچەیە هەبێ بە ئاسانی بارەکە بۆ ناوچەیەکی کە. میوانمانیت هەناری هەڵەبجەی بردووە، پیاوی هەڵەبجەی بردووە، جوتیاری هەڵەبجەی بردووە، لە هەولێر نەیتوانیوە هەمان هەنار بە قسەی خۆی نەیتوانیوە هەمان هەنار پەروەردە بکە. لەبەرئەوەی ئەمە مۆر و مڵکی هەڵەبجەیە. خۆشحاڵ دەستکەین بە هەنار خواردن. دەستکەین بە هەنار خواردن. جا من کامە بخۆم؟ ئەمە. لەمەیان بخۆ. لەوەیان یەڵا. لەمەیان بخۆ. ئەوەی خۆمان. هەناری خۆمان نەخۆین، هەناری هەموو لایە ناخۆین. هەموو دنیاە بۆ هەناری ئێمە بیخۆی، ئێمە هەناری کێ بخۆین؟ ها؟ هێشتا فێری ئەو فەنایان نەبوو. فێری ئەو فەنایان نەبوو. ئەوەشی زۆر زۆر خۆشە بۆ معیدە. ئەڵێ نەمە بۆ معیدە زۆر باشە. زۆر باشە ئەوە بۆ تۆ. بەخوا من ئەوە ئەوە ئەی بە من هەنارەکە خۆت باشە دەی ئەوە بە من. هەنار بۆ خوشکەزا و تۆکڵەکەی بۆ خاوە. عیلاجە بیخۆ. بە ئێوە ناخۆش. بە مشت ئەوڵم بە مشت بیخۆ ئاوای. ئەی بێنی بێنی تۆ بێنی تۆ بێنی با مشتێکە بۆ داتەکێنم. هەنار ئاوا ئاخورێ. هەنار ئاوا ئاخورێ. هەنار ئاوا ئاخورێ. جا لای خۆمان ئاوا ئەم قەراغەی بۆ چۆڵەکەین ئاوا ئاوا لەبەرەوەی باش دانی تێ بچێت. جا بە مناڵی پێمانەوە دەوە کەڵەشێرە.